عەزیز دووبارە قەزای بارە بۆ بنەماڵەی زاوا میوانەکانی زاوا ئاغا حەمە عەزیزی ئەزیز ماشەڵا. بژی حەمە کاڵ بژی حەمە کاڵ دەی دەی دەی. من جەرگەکەم بڕاوە ئای بڕاوە بڕاوە. ستۆپ مامۆستا لەلایەن کاکە ئاکۆ 50 گەڵازداری بۆ کاکە ئەیوب ماشەڵا کاکە ئاکۆ دووبارە بۆ کاکە ئەیوب ئاغا ئاکۆی ئازیز بۆ سەرشۆپی و جەماعەت تەوامی میوانەکان ئاغا ئاکۆ بۆ کاکە ئەیوب ماشەڵا کاکە ئاکۆ بۆ کاکە ئەیوبی بەڕێز بۆ تەوامی میوانەکانی ئەبوساماد ئازیز نەمری ئاغا ئاکۆ بژی کاکە حەمە عەزیز دووبارە بۆ شۆپی کێش کاکە حەمە عەزیز دووبارە بۆ شۆپی کێش و جەماعەت کاکە حەمە عەزیز بۆ بنەماڵەی زاوا ئاغا حەمە عەزیز دووبارە سەبارە بۆ شۆپی نەمری کاکە حەمە عەزیز عەزیز لەلایەن باوکی بووکە ناڵشینە باوکی وەمید بۆ بۆ خانەوادەی کەریمی بۆ خانەوادەی محتەرەمی جەلیلی و هەمەدان بۆ میوانەکانی هەمەدان بەخێرهاتنیان پێڵێ باوکی عەروس دووبارە بۆ میوانەکان هەمەدان. وەدەوای دەردەکەم ئەسمەر لە درگا سەر بێنە وەدەوای دەردەکەم ئەسمەر لە درگا دەر بێنە عالەم دۆسی خۆیان گر من و تۆ قوڕمان بەسەر عالەم دۆسی خۆیان گر من و تۆ قوڕ بەسەرمان شلوای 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 شل شل شلان کێ لەیداوە لە دوا باڵا بەرزەکەم من کفنەکەم بڕاوە من جەرگەکەم بڕاوە دەی بڕاوە وای بڕاوە. ئەی نەمری ماشەڵا کاکە محمد محمد ئاریا 50 غەرازاری بۆ سەرشۆپی ئاغا ئاریا بۆ بۆ کاکە حەمە عەزیز ئاغا ئاریا بۆ کاکە حەمە عەزیز ئاغا ئاریا دووبارە بۆ شۆپی و جەماعەت ئاغا ئاریا عەزیز ئێفتخاری شۆپی چاوەکەمی شۆپی خولیە نەمری ماشەڵا. شەلە شەلە ئەی شەلە پامۆ شەلە شەلە ئەی برا شەلە پامۆ خۆ بە بەد و سوور بێ بەلامەوە خۆ بە بەد و سوور بێ بەلامەوە شیرینە خانە شیرینە خانە ئازیزەکەم بێرۆ گوڵمەکەم سوورە نیشانی گوڵ هێرۆ نیشانی گوڵ هێرۆ. لەلایەن کاکە تۆفیق بەڕێز کاکە تۆفیق بۆ بۆ ناجیدە خانم کاکە تۆفیق بۆ حسمەت خانم بۆ مەهین خانم کاکە تۆفیق دووبارە زەبارە بۆ چۆپی و جەماعەت ئاغا تۆفیق ماشەڵا بۆ چۆپی و جەماعەت تەوامی میوانەکان کاکە تۆفیق دووبارە بۆ خوشکەکانی خۆی بۆ بەهیە خانم بۆ عەتیە خانم کاکە تۆفیق دووبارە بۆ زاواکانی کاکە تۆفیق بۆ بەهیە خانم بۆ عەتیە خانم بۆ خوشکەکانی خۆی نەمریت بان چاو. شەشەم. یا ژاکم کە ئەتۆ یا لەگەڵ منێ یا ژاکم کە ئەتۆ یا لەگەڵ منێ شیرینە شاعیرە و بۆ چاوەکەم لاولا داوای گوارەکەی بۆ دێنم وە بان چاو داوای گوارەکەی بۆ دێنم وە بان چاو. دای دای دای. شۆپی و جەماعەت خانمەکان براکان گەڕیان گەڕیان گەڕیان. باشە کەچیتان دەرچی. لەلایەن کاکە تۆفیق دووبارە بۆ کاکەی دوڵای ڕۆستەمی کاکە تۆفیق بۆ کاکەی دوڵا بۆ. کاکە فەرشید قوبادی، بۆ ئاغای قوبادی، بۆ کاکە فەرشید بەڕێز کاکە تۆفیق. دووبارە ئەز هەبارە بۆ میوانەکانی بۆ زاوا نەمری کاکە تۆفیقی بەڕێز. میوانە بەڕێزەکان، خانمەکان، براکان، کاشە فەرموو شایەکە بڕازن فەرموون. لەلایەن کاکە ڕەمەزان بۆ سەرگوڵخانە، بۆ سمەیەخانە، بۆ شۆپی ماشەڵا. کاکە ڕەمەزان بۆ سەرشۆپی خان، ئاغاکان و براکان، ماشەڵا، خانمەکان نەمرید کاکە ڕەمەزان بەڕێز سوپاسەکەین. لەلایەن کاکە دارای مارابی ئەڵێ بۆ بهترین فیلمبرداری غەربی کشوەر، بۆ کاکە جهانگیر محەممەدی، بۆ کیا فیلم تایبەت، بۆ تەقدیر ئەندازەکەی مەریوان مامۆستا سێوان مامۆستا غەر سوپاسەکەین بۆ خۆمان. دووبارە بۆ کیا فیلم کاکە جهانگیر بەڕێز سوپاسەکەین. ئای بەو قورعانەی مەلا خامە، دەلالێ دەلا دەلالۆن، چاوڕەشێکم دی لەو ماڵە، دەرد و بەڵای تۆ بێ بۆ گیانم. چاوڕەشێکم دی لەو ماڵە، دەلالێ لێ دەلا دەلالۆلۆ، دەکوژێ پیری هەزار ساڵە، دەرد و بەڵای تۆ بێ بۆ گیانم. ئەها چاوەکەمی مامۆستا ئەغڵ مامۆستا سێوان کاکە. بژیت. بەڵێ. جاپەرە ڕەنج بابا، تۆ بزانە چی کراوە، دای پەرە ڕەنج بابا. هەی هەی لەچکا زەرد، وای قەزاو لە گیانم. هەی هەی لەچکا زەرد، تۆ قەزاو لە گیانم. دای جێگای ئەرژاوە من پێ نازانم، هەی لە دووری باڵا منە پەرێشانم. هەزاران چەپکە گوڵی بەهاری ئاراستەی بۆ گوزاوا کاکە محەممەد محەممەدی، بۆ پیرۆزبایی لە بۆ گوزاوا کاکە محەممەد محەممەدی. دای تەواوە بڵێ تەواوە، تەواوە بڵێ تەواوە، دار و لەنجە تەواوە، تەواوە بڵێ تەواوە، دار و لەنجە تەواوە. گوڵە ڕووی باوکسیە تۆزێ ڕووکە مەملاوە، وا ڕووی باوکسیە تۆزێ ڕووکە مەملاوە. یا تاواتەو لە نێژی دەڵای بڕناوی درێژی، سەر ڕێگەکەم لێ مەگرە بەلام دەچم بۆ نوێژی، سەر ڕێگەکەم لێ مەگرە بەلام دەچم بۆ نوێژی. وەی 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 لەو گەلاوێژە ئەی ماڵەکەی مامۆستا عوسمان. دایکی عروس، دایکی عروس 50 غرازداری بۆ عروس و داماد دایکی وەبی. دووبارە بۆ خانەوادەی محتەرەمی قوبادی محەممەدی کەمانگەر، دایکی بووک. دووبارە سەبارە بۆ خۆشبەختی عروس و داماد ماشەڵا. لەلانی قەنادی هانیە لە شاری کامیران بۆ پیرۆزبایی لە بووک و زاوا، بۆ چاوە جوانەکانی زاوا. قەنادی هانیە لە شاری کامیران بۆ چاوە جوانەکانی زاوا ماشەڵا. لەلایەن برای زاوا بۆ خۆشبەختی بووک و زاوا دەبەرگە 10,000 دلار بۆ پیرۆزبایی لە بووک و زاوا. دووبارە برای زاوا بۆ خۆشبەختی بووک و زاوا، برای زاوا بۆ تەوامی میوانە بەڕێزەکان، چۆپی و جەماعەت. برای زاوا هەزاربارە بۆ خۆشبەختی بووک و زاوا، برای زاوا بۆ چۆپی و جەماعەت تەوامی میوانەکان ماشەڵا. برای زاوا هەزاربارە بۆ ئەوەی میوانە، برای زاوا 100 گەڵ ئازاری بۆ تەک تەک میوانە بەڕێزەکان ماشەڵا. برای زاوا بۆ تەوامی میوانەکان ماشەڵا. مەمۆی زاوا 50 گەڵ ئازاری بۆ چۆپی کێش و جەماعەت ئەوەی کە سەیر دەکاتەوە لە پەڕێ. ئاغا محەممەد محەممەدی برای بوو کەنەخشینە بۆ خۆشبەختی بووک و زاوا بۆ چۆپی و جەماعەت تەوامی میوانەکان بۆ خودە بووک و زاوا. یا تەواتەو لە سەردا لە کەلای داوە گەردە، تەواتەو لە سەردا لە کەلای داوە گەردە، وەک چەڕووی باوکە ڕەژمێ ئاورە لە جەرگم بەردا، وەک چەڕووی باوکە ڕەژمێ ئاورە لە جەرگم بەردا. بەناوی بەرز و بەڕێز. ئاغا یاوەر دووبارە زەبارە بۆ خۆمان مامۆستا گوڵ مامۆستا سیاوەن گاگلی کاکە یاوەر دووبارە بۆ خۆمان کۆرە مۆسیقا کاکە یاوەر دووبارە بۆ خۆمان ماشەڵا لەلایەن باوکی زاوا بۆ مامۆستا سیاوەن گاگلی مامۆستا ئەقبال کەریمی باوکی زاوا بۆ خۆمان کۆرە مۆسیقا لەلایەن کاک ئومید سوب کاک ئومید بۆ خاڵۆزای زاوا بۆ خۆشبەختی بوو زاوا دووبارە بۆ برای زاوا شۆپی و جەماعەت خاشن گەڕیان گەڕیان دووبارە ئاغا ئومید بۆ پیرۆزبایی لە بووک زاوا بۆ تەوامی میوانەکان شۆپی و جەماعەت سپاسی دەکەین. ئەوەسا. لەلایەن ئاغا بێهزاد بۆ پەروین خانم خوشکی ئاغا بێهزاد دووبارە بۆ کاکە فاتح بۆ کاکی برایم کەمانگەر بۆ بنەماڵەی موحتەرەمی کەمانگەر کاکە یاوەر بۆ کاکە جانکی فیلمبەردار بۆ کیا فیلم سپاس یەکەین کاکە یاوەر بەڕێز لەلایەنەی یاسا و هانا یاسا هانا بۆ پیرۆزبایی لە بووک و زاوا یاسا و هانا سەد بەڵا هەزاری ئاراستەی بووک و زاوا کەن ماشەڵا یاسا و هانا بۆ خۆشبەختی بووک و زاوا. لەلایەن کاکە ئاکۆ بۆ مامۆستا سێوان گاگری مامۆستا باس باس کاکە دیسان بۆ مامۆستا با بۆ مامۆستا ئەو گۆرانیشە سێوان گاگری. ئەو گۆرانیشە لەلایەن خۆمانەوە بەتایبەت بۆ کاکە یەزدانی بەرز و بەڕێز خۆشەویست، هەروا بۆ کاکە عابد، بۆ کاکە سەجاد برای لێرانین جێیان خاڵی. لەلایەن کاکە سەلمانی مارابی بۆ پیرۆزبایی لە بووک و زاوا کاکە سەلمان مارابی خانم سەلما سەلما خانم عەفو بکە سەلما خانم مارابی بۆ پیرۆزبایی لە بووک و زاوا سەلما خانم بۆ تەواو کنشتەزاکانی سەلما خانم دووبارە زەبارە بۆ خۆشبەختی بووک و زاوا ماشەڵا ستۆپ مامۆستا بەناوی مەهین خانم ئامۆزای گەورەی زاوا بۆ خۆشبەختی بووک و زاوا مەهین خانم ئەڵێ بۆ زاوا گیان ئەڵێ خەزادە گیانم دووبارە مەهین خانم بۆ پیرۆزبایی لە عروس و داماد ماشەڵا ئامۆزای گەورەی زاوا ئاغا ئاکۆ بۆ سروە خانم لە چۆپی ئاغا ئاکۆ بۆ سروە خانم لە سەرچۆپی ماشەڵا کاکە ئاکۆ سپاس. جەرگم لەچ لاچکان بەکار دێکی کۆن جەرگم لەچ لاچکان بەکار دێکی کۆن بمدا بە شیروان ئای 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 بم واچێ ناوچێ بمدا بە شیروان بم واچێ نا ئای ئای ئاوچێ کێ تاقەتاگرێ ئای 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 لە دەردی دووری مەگەر خوا بۆ خۆی بدات سەبووری. ئەی نەمری مامۆستا سێوان مامۆستا ئەقباڵ لەلایەنی خوشکی ئاروس خوشکی ئاروس بۆ خۆشبەختی ئاروس و داماد خوشکی ئاروس دووبارە بۆ ئاروس داماد ئازیز لەلایەن کاکە ئاکۆ بۆ سروە خانم لە چۆپی کاکە ئاکۆ بۆ سروە خانم لە چۆپی بۆ بەهارە خانم بۆ دڵنیا خانم کاکە ئاکۆ دووبارە بۆ سەرچۆپی و جەماعەت خانمەکان براکان ماشەڵا کاکە ئاکۆ دووبارە دیسان بۆ پیرۆزبایی لە بووک و زاوا کاکە پژمان مارابی بۆ بنەماڵەی بووک و زاوا کاکە پژمان مارابی بۆ خاڵۆ داریوش کاکە پژمان مارابی بۆ بنەماڵەکەی کاکە پژمان مارابی دووبارە بۆ کاکە کوروش مارابی بنەماڵەکەی کاکە پژمان مارابی بۆ کاکە فەرهاد خاڵۆی کاکە پژمان مارابی دووبارە بۆ شابانۆکەی کاکە پژمان بۆ عەدنان باڵابز کاکە پژمان. ئەگەر گیان کێشان وەک دووری تۆ بێ ئەگەر گیان کێشان وەک دووری تۆ بێ یاخوا با نزیک ئای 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 گەورە سەرکۆ بێ یاخوا با نسیب گەورە سەرکۆ بێ ئای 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 کێ تاقەتاگرێ ئای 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 لە دەردی دووری مەگەر خوا بۆ خۆی بدات سەبووری. لەلایەن خاڵۆ جەماڵ ئازیز بۆ سەرچۆپی خاڵۆ جەماڵ دووبارە بۆ سەرچۆپی ئاکە پژمان 50 گەڵ ئازاری بۆ خانمی کاکە پژمان بۆ شابانۆکەی کاکە پژمان بۆ شابانۆکەی کاکە ئومید بۆ خوشکەکەی لە سەرچۆپی کاکە ئومید بۆ خوشکەکەی لە سەرچۆپی سپاسی دەکەین. کاکە پژمان بۆ مامۆستا ئەقباڵ کاکە پژمان بۆ مامۆستا ئەقباڵ مامۆستا سێوان گاگلی کاکە پژمان دووبارە بۆ خۆمان کۆرە مۆسیقا سپاس دەکەین کاکە پژمان بۆ مامۆستا ئەقباڵ و مامۆستا سێوان ماشەڵا لەلایەن کاکە یاوەر بۆ بەهارە خانم بۆ دڵنیا خانم بۆ سروە خانم ماشەڵا بۆ سروە خانم ئاغا پژمان بۆ بنەماڵەی زەفەری ئاغا پژمان بۆ بنەماڵەی. Seferî nemrî kak Pişmanî. Ay ay قەسامم خوارگە قەسام خۆر بووگم قەسامم خوارگە قەسام خۆر بووگم باڵای تۆم دیگە ڕەنج بێوەر بووگم باڵای تۆم دیگە ڕەنج بێوەر بووگم. ئاغا ئومید بۆ کاکە پشمان و نامزەدەکەی ماشەڵا ئومید. لەلایەن کاکە سێقی کاکە سێقی بەڕێز بۆ چۆپی کێش کاکە سێق 50 گەڵازداری بۆ چۆپی کێش کاکە سێق دووبارە بۆ چۆپی کێش ماشەڵا لەلایەن کاکە کاک ئومیدی محەممەدی بۆ مامۆستا سێوان کاکی مامۆستا ئەقبال کاک ئومید محەممەدی دووبارە بۆ مامۆستا ئەفشینی بەڕێز ماشەڵا. بەرز و بەڕێز بەرز و بەڕێز حەمەکاڵ حەمەتاڵ حەمەکاڵ بە تایبەت بۆ بۆ کوزاوە بژی سپاسی حەمەکاڵ. ئەی ماشەڵڵا ئازیز بەلارەی سێوانێ قەسا.